طبعاً بەڕێزەکان بۆش بزانن شکری خوا ئەبێ بەسێ شێوە بێ بە یەک شێوە بێ خوا قبولی ناکە. شکری خوا ئەبێ بەسێ شێوە شکری خوا بکەی. یەکەم لە ناخی دڵتەوە بێ بزانی ئەمە مڵکی خوایە، ئەم سەروەت و سامانە، ئەم ماڵ و منداڵە، ئەم پلە و مەقامە ئەمە هی خوایە و خوا بە تۆی داوە بە ئەمانەت. ئەمە شکری خوایە. یەکە ئەمە پێڵێن شکری قەلبی لە ناخی دڵتەوە ئەمە دەبێ. دووهەم بەزبان، بەزبانی اعتراف کەی بڵێ والله ئەمە ماڵی خوایە، ئەمە نیعمەتی خوایە، ئەمە ماڵ و منداڵی خوایە، ئەم منداڵانم کە خوا پێیاوم هی خواگیانە، هەدیەی خوایە، هەدیە پێیاوم هەر بۆ ئەوەی ئیمتحانم کا. شکری سێهەم ئەوەیە بەکردەوە بیکەی. بەکردەوە خوا ماڵی پێدای زەکاتی لێ بە، خوا ماڵی پێدای خزمەتی خەڵکی پێ بکە، خوا ماڵی پێدای بیخەرە گەڕەوە بۆ ئەوەی ئەو سەروەت و سامانە خزمەتی ئەو فەقیر و فقەرا و کەس و کارە بکە کە هەن لە دەوروبەری تۆ، هەن لە وڵاتی تۆ بەدەمیانەوە بڕۆی. ئیمتحانی دووهەم ئەوەیە کە خوای گەورە لێ دەسێنێتەوە. ئیمتحانی یەکەم ئەوەیە کە پێدەدا، ئیمتحانی دووهەم ئەوەیە کە لێ دەسێنێتەوە. طبعا بەڕێزەکانم ئەم سەروەت و سامانەی کە ئێستا بەدەست ئەم هەموو خەڵکەوەیە سەد ساڵی تر ئەمڕۆ یەک کەسیان فرسێکی بەدەستەوە نەماوە. هەموو ڕۆشتوون ماڵ و سەروەتیان لێ سەنراوەتەوە، ماڵ و منداڵیان هەموو لێ سەنراوەتەوە. ئەمەی کە ئیسە فشەی پێواکا، ئەمەی کە ئیسەی تەکەبوری پێواکا، ئەمەی ئێستا خواپەنامان بە ڕێگەی چەوتولاری گرتووە، ئەم نیعمەت و سەروەت و سامانەی کە هەیەتی خوا لێ سێنێتەوە هەموو لێ ڕێی باتەوە. جا ئیمتحان بە دوو شێوەیە. یەکەم بە پێبەخشینە ئەبێ تۆ بزانێمەی خوایە، دووهەم بە لێسەندنەوەیە کە لەی سەندیتەوە بڵە ئیننا لیلاه و ئیننا ئیلەیهی ڕاجیعون. ئێمە بەندەی خوین.